بەشێک لە هاوڵاتیانی قەزای بەردەڕەش دەڵێن لەگەڵ هاتینی مانگی ڕەمەزانی پیرۆز نرخی کەلوپەل لە بازارەکاندا گران دەبێت. چاودێری بازرگانی لەسەر شتومەکەکاندا سست دەبێت و فرۆشیاران بە ویستی خۆیان نرخ لەسەر کەلوپەلەکاندا دادەنێن. ئەو بازارەی کە ئێستا هەیە لە مانگی ڕەمەزان زۆر سەخت دەبی بۆ هاوڵاتیان لەبەر ئەوەی بە نەبوونی موچە شەش مانگزارێک موچەیەک دێ و دووەمیش ڕقابە نییە، هیچ ڕقابایەک نییە کە سعریشیان بۆ دانێ بۆ نەهێشتنی سعری بەرز. دەبیت ئەو شەعبەیە هەمووی بکەنە داشکاندن، یعنی وەکو بڵێت نەک بەلاشدانە خەچ، بەڵام قازانێکی زۆر کەمی لە قازانسکەی ئەو خەڵکە دەیکاتە سێقات چوارقات ئەستیغڵای لەسەر زۆرە. سەبارەت بە بازرگانی گشتی هەمووی لەوێ نقابە ڕقابە هیچ دەسەر نییە، هیچ دەسەر نیە. ئێستا خۆم کە فەرێک ئەینم بە 250 دیناری تەبەح بزام لەو بازار ئەو شتنیە کەم بیتەوە، ماگە ڕەمەزان ڕەنگی خێر و بەرەکەتە خەڵکەکە محتاج ئەیەوێت گرانی دەکەم. ئێستا سەبارەت بە تەڕۆفێقی ئەو شتانە و ئەو جومە چیانە ئەو شتانە هەمووی گران دەکەم. ماگە ڕەمەزان ڕقابەی لەسەر نییە، چاودێری بازرگانی هیچ لەسەر نییە. ئەگەر چاودێری بازرگانی مانگی ڕەمەزان هەموو ڕۆژی لێژنە دەبچی بەستا هەموویان خەدوای لێ نایەتن. بەرپرسی ژووری چاودێری و بازرگانی کامیرە نوورەدین بە کەناڵی بادینەسات ڕادەگەیەنێت هەوڵی خۆمان سڵ کردووە بۆ ئەو کەسانی کە سەرپێچی دەکەن و نرخ گران دەکەن. چەندین کەسیشمان سزاداوە و توانیمان شوێنەکەیان لێدا بخەین. کە ئێمە وەکو چاودێری بازرگانی قەزای بەردەڕەش کە سەردانی بازار دەکەین، تەنانەتنا سەنتەری قەزای بەردەڕەش بەڵکو سەردانی هەرسێ ناحیەکەش دەکەین، سڕین لەسەر بەدواداچوون، بەڵێ بەردەوام دەگەڕێن دەسوڕێن لەسەر ناو بازار بۆ گران نەفرۆشتنی کەلوپەڵ کە پێداویستی هاوڵاتیان لەو شوێنانە دێتە کڕین. کەلوپەڵی ماوە سەرچوومان گرتووە لە 1/1/2010 تاکو ئێستا 6 تەن و 250 کیلۆ کەلوپەڵی ماوە بەسەرچوومان گرتووە و هۆشداریمان دایتە 95 شوێن و بەڵێن ناممان لە 40 شوێن کە خاوەن دوکان وەڵگرتووە و سزای مادی بە بڕی 2,275,000 ئەو شوێنان هاتوونە سزادان. هاوڵاتیان بۆ پێشوازیکردنی لە مانگی ڕەمەزان سەردانی بازارەکان دەکەن و بۆ کڕینی کەلوپەل و خواردەمەنیەکان، بەڵام گلەیی لە گرانی نرخ دەکەن لە بازاردا، چونکە بارودۆخی ژیانی هاوڵاتیان ڕۆژ بە ڕۆژ بەرەو خراپی دەڕوات و ئەو نیومۆچەی لەلایەن حکوومەتەوەشەوە پێی دەدرێت بەشی کڕینی پێداویستیەکان ناکات.